ئەم کاتتان باش. ڕۆژوو سوودی زۆری هەن، بەڵام ئەگەر بەشێکی دروست و تەندروست پەیڕەو بکرێت. ڕۆژ و گرتن لە ڕوە تەندروستیەکە ئەگەر بە پێی بنەما زانستی پزیشکەکان بێت، سوودی بۆ نەخۆشە درێژخانەکانیش هەیە بۆ توشبای نەخۆشە درێژخانەکان، بۆ ڕێگریکردن لە توشبووی بە نەخۆشە درێژخانەکانیش. ئەمڕۆ دکتۆر هەڵگورد فەتحوڵا پسپۆڕی نەخۆشەکانی هەناو دڵم لەگەڵدایە کە ئاوکات مامۆستای بۆردی کوردستانی بۆ پسپۆڕی پزیشکیەکانیشە. دکتۆر بەخێر بیت. زۆر سوپاس دکتۆر جان. ڕۆژوگرتن دەتوانێت بۆ نمونە بێگومان باسی بەرزەپەستانی خوێن دەکەین، ئەمڕۆ دەتوانێت ڕێگری بکات لە توشبوون بە بەرزەپەستانی خوێن. سوودی هەیە بۆی لە داهاتوودا تووشی بەرزەپەستانی خوێن نەبین؟ زۆر سوپاس. بەناوی خوای گەورە و میهرەبان، بێگومان زۆر زۆر سوودی هەیە، زۆر جێمان لێ دەبێ و خەڵکانێکی زۆر زۆریش وا دەڵێن. ئێمە بەخۆمان توێژینەوەمان کرد لێرە لە سنتەری توێژینەوەی پزیشکی لە ماوەی پێش ڕەمەزان، لە کاتی ڕەمەزان و دوای ڕەمەزانیش. ئەگەر ئەو خەلکانی بەڕێزمان هەندێک ڕێنمایە پزیشکی ڕەچاو بکەن و خواردنێکی تەندروستیان هەبێتن، ڕۆژوگرتن لە وڵاتی مە نزیکەی 16 کاتژمێرە. خۆگرتنەوە لە خواردن و خواردنەوە زۆر زۆر سوودی هەبی سوودی دەبێتن، پێشگیریەکی زۆر زۆر باشیشە لە بۆ فشاری خوێن. ئێستا بەر لەوەی بێمە ستۆدیۆ، سەیری توێژینەوەیکم کرد لە گۆوارێکی زۆر زۆر بەهێز بڵاوبوو بووە لە گۆڤاری نیو ئینگلند جۆرنال ئۆف میدیسن کە ئەمریکیە، و لە زانکۆی جۆن هاپکن کرابوو کە زانکۆیەکی زۆر زۆر مۆعتەرەفە نێودەوڵەتیەن لە بۆ توێژینەوەی پزیشکی، تەنها باسی لە فاستینگ دەکرد بە ڕۆژوبوون. باشە کە ڕێگرێک و پێشگرێکی زۆر زۆر باشە لە بۆ بەرزبوونەوەی فشاری خوێن. ڕێنمایی تەندروستی تەطبیقکردن، ژیانێکی تەندروست دەبێتە هۆی ئەوەی کەوا زۆر زۆر باش ڕێگر بێتن لە بەرزبوونەوەی فشاری خوێن. باشە، مکانیزمەکە چۆنە؟ بە تایبەت کە ڕۆژوگرتنی ئێمە 16 کاژێرە، ئەو 16 کاژێرە کە کەسێک نەهیچ دەخوات نەهیچ دەخواتەوە، جەستەی بە شێهێگشتی پشوێکی باش وەردەگرێت. مکانیزمەکە چۆنە؟ چۆن بە پێی جۆنز هۆپکینز و بە پێی نەجمیش چۆن دەتوانێت ڕێگر بێت لە توشبوون بە بەرزەپەستانی خوێن؟ ئۆی بەداخەوە خواردنمان هەڵەیە، بەداخەوە زۆر زۆر بەداخەوە. بە تایبەتی خەلکانی خۆممان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبین، خواردنمان زۆر هەڵەیە. هەر زۆر زۆر بە سادەی و ئاسانی ئەو غەڵەتە نەکەین، ئەو خواردنە هەڵەیە نەخۆین، بە ئەرێنی بە پۆزتیڤیتی لە بۆ جانبی سەحا و تەندروستی دەگەڕێتەوە. زۆری شەکر، زۆری خوێ، فاست فود، چەوری زۆر. زۆری شەکر، شیرینی بەگشتی؟ بەڵێ، شیرینی و زۆری خوێ. زۆری خوێ، باشە. فاست فود، خۆراکی خێرا، باشە. و چەوری زۆر. چەوری زۆر لە سەرباری ئەوانش لەوانێ زیادبوونی کەلۆری، زیادبوونی تاقە، زیادبوونی خۆراک هەر خۆی لە خۆیدا دەبێتە گرێچێرەیەکی تەندروستی کە بەداخەوە ئەمڕۆ هەموو جیهان پێوە دەناڵێنێتن کە مرۆڤ برسی دەبێتن ڕێژەی وزە تاقە لە بۆ ناولەشی کەم دەبێتەوە، ئەوە سوودەکی زۆر زۆری هەیە. هەر لە شاری خۆمان، شاری هەولێری خۆشەویست توێژینەوەمان کرد لە ڕێژەی خوێ، مرۆڤی ئاسایی کورد چەند خوێ بەکاردێنیتن؟ زۆرترین ڕێژە خۆشبەختانە ئەلحەمدوللا ئێمەنین خەڵکی کازاخستان ڕۆژانە نزیکەی 19.8 گرام خوێ بەکاردێنن. ئەوەی ڕێکخراوی تەندروستی جیهانی لە بۆ مرۆڤێکی ئاسایی خوێی چەشت سۆدیۆم کلۆرایدی بڕیارداوە تەنها 6 گرامە لە بمرۆڤێکی ئاسایی تەندروست سەحی کە هیچ نەخۆشیەکی نەبێ. بێگومان لەگەر نەخۆشی ئەو ژمارە کەم دەبێت. 6 گرام دەکاتە یەک کەوچکی چای بچووک لە ماوەی 24 کاتژمێردا. بەڵام بەداخەوە ئەم ڕێژەیە لە کوردی هاوڵاتی کوردی بەڕێزی خۆمان لە شاری هەولێر 14.8 گرام بوو کە بەخۆمان توێژینەوەمان کرد. خەڵکی ئێمە زۆر زۆر خوێ بەکار زیاتر لە دوو کەوچک، زۆر زۆر زیاترە، واتە نزیکەی دوو قات و نیوی ئاساییە. چونکە لە نانمان ئەو نانەی دەیخۆن ڕێژەیەکی زۆر زۆر خوێی تێدایە. خواردنی مەطعەمەکان بەگشتی زۆر بەداخەوە ڕێژەیەکی زۆر زۆر خوێی تێدایە کە ئەوە باگراوندێکی زۆر نەرێنی خراپ دروستەکە، چونکە سۆدیۆمە وا لە لەشی مرۆڤ دەکاتن ببێتە هۆی ئەوەی کەوا فشاری خوێن، بەرزەپەستانی خوێن دروست بیتن. بە پێچەوانەیەوە پۆتاسیۆم زۆر زۆر سوودی هەیە. پۆتاسیۆم بەداخەوە لە ئاوی ئێمەدا نییە، ئەو ئاوانەی کەوا لە بیابانەکانن ڕێژەیەکی زۆر باش پۆتاسیۆمیان تێدا، بەڵام ئاوی ئێمە پۆتاسیۆم لە مۆز، لە خیار، باشە، لە قەسب ڕێژەیەکی زۆر زۆر هەیە.
لخوراچی سروشتی بگستی رژه چی زور زوری باش پتاسیم میته ده که دبیت روی خوابونه و مولوله کنی خوین قصد بگم ما وست خورما خورما بله بله زور باشه که وقتا اما با کسی که نیوید توشی برز پستانی خوین بید دبیت اگاداری رژه خوی بید لنیو خوارنی روزانه ده باشه چی پیاد باشه چی بکن لکاتی بر روزبون ده باشه یکی گشتی پیان بله کمالک هیلی گشتی که روزو گرنه کمان ببیتا های ریگری کردن من لطوش بون لماوی بیشار کاجر کده ریگری کردن لطوش بون با برزه پستانی خوین بگو من الحمدلله هر روزو گرتن لو خوی و چون که وکو گوتم ریجه وزه طاقه کلوری کمتر دستی ناو لشیم رفت باش دبیم خوراک چه خرابیش کمتر باشتر دبیم بلام گرینگا لو هشت کاش میره لبردست مانا زور گرینگا اگه داری خواردنیم بین خوی خوراک اصایی مروف پیویستا برایش یک لسرسی با دو لسرسی بید لبیستار کجمیری روش شازده کجمیر هیس نخوا او جا بالی نو خویشی بیتن هول دا هیس نخوا تنها لهشت کجمیر خوراک که کب کاته و خوراک کانیش تن درست بیتن رژه عمل بشوی کی اسای نک بشوی کی اسای نک هر رمضان دا بی گومان امریکا انترمیتن فاستینگ بروجبونی پسای روجبونی پتر پتر و حتی اگر لکاتی شوی جدا به انسان هیس نخواتن کاته کان دی کی بخاطر سر هول دا زور ترین ماوا هیس نخوا که به خبر دی لسرتای روزه و دز بخواردن بکا خوارنه چی تا و کو بکری سروشتیش بی خواردنه که تا و کو بکری سروشتی بی دسکاری نکراویتن چون کا و زانستی پزیشی کو تای پی هاتو زاندراوا هر خوارنک اسایی طبیعی تواو طبیعی بی هیچ هیز مروف دستکاری نکا زور زور سودی هیا تا وکو چند دستکاری بکا سودکانی کم تر دکاتو هم دستکاری کرنش لکمپانیا بی لفاکتری بیتن ببیتا پروسیست فود خوراک چی دستکاری کرو یان تنها با سوتاندنیش بی با شیولینانیش بیتن دستکاری دکره به گمان نو رژه پیکاتکانی دا گوره رژه مشتنی مددکان دا گوره تن سودکی کم تر دبیتو لرمزان تا وکو بکری خوراک من وکو گوتم شکر و خیو فاسفودی زور زور کم تیدا بیتن تا وکو رمزانش تندروز بجین پیش جیری چی زور زور باش من بداتی تا وکو بکری انشاءالله لده هاتوش سودی لبینی و لنخوشکان بتای بتی لبرز بونه افشاری خوین بمان پرزی چون که بداخوا روش با روش جماره توش بان بفشاری خوین لهمو زیهان زیاده بی لولاتی خوش ماوکو دبینی نو بردوام لزیاد بونده باشا تو دلی دبیت شکر کم کینو بگومان باشه هیکیش کربوهیدرات کم کینو نانو اردو بر همکانی ل خلقی ایما ایواران لبروی زور شانزه کارجر هیچی نخواردوا هموش تک دادنید ایتر خواردنی زور دادنید خواردنه که رنگ چور بید نانی لگل دخوات خواردنه و گازه کن دادنید شربت دادنید و طبعتی و شربت دست کردنه طوله شانزه کارجر که دکاتوا هنده کن بگومان همیانه بداخو اما چه کاریگری یکی دبید لسر تندرستی بشه گشتی به طبعتیش هنه او دل به گمان او خوارنه هلانه زور کاریگری دبیدن شکر به طبعتی شکری درست کراو پروسس بسرده هاتو شکری سپی که بداخ و جهره هر دسیت ناو لشی مروف دبید فری سمپل شگر اما هم پیدالن فری رادیکل اکسیجینیک گردی لی اکسیجین لشی مروف ده اکسیجینیتنو الکترونیشی داداته کبوه او نیگتیف او فری رادیکلا بخانه و دونسیتن لوانه شیر پنزه دروز بکاتن با پروتین و دنوسینه تیچی داده و کار و فرمانی خوی ناکا با گلیکو پروتین و فوسفولیپید و دنوسی تیچی داده هر امه دبیت هوی نشتنی چوری لا نو مولولکانی خوین هر اوه دبیت هوی رقبونی مولولکانی خوین هر اوه ری گرده کاتن لوی کوام مولولکانی خوین لوسه محصول که انتیده با آسانی گریش بنو خواب بنو پستان دروز کات تنگ تایی بخاطر سردل برنجام چشکان همو یک لدوه یک کلکه ده بیتن واده کاتن ویتامین بسودکان لنولش امروف با اکسید چون که افرید رادیکال بوانش و ده نوسین زیره ویتامین دی، ویتامین بی دوازده زور بی ویتامین که اندی که برگی پوزاتیوی انتیده کوبالت لون مونه لب ویتامین بی دوازده هیم ویتامین دی کالسیوم و مغنیسیوم ایت ده که پوزاتیوین که او پوزاتیوین کم بو به هوی نگاتیوی او اکسیجین فری رادیکال کاریگری و سودی باشه نابیل لشی مروف همو کو اندامی لشی مروف در انزام توشی چشه ده بیتن پیدالین میتابولیک سندرم چشه هرس کردن با وی کوا شکر لنو لش برز ده بیتوا فشاری لش برز ده بیتوا نخوش توشی دلار او چه ده بیتن ویتامین و شتی بسود للشی کم ده بیتوا تاوکو ده بیتا هوی دل توندی هوی دلار او چه سست بون لزولا حرکه کم کرنوا ورزش کم ده بیتوا به طاقت ده بی در انزامیش ما که کم فشاری خوین زلطا زلطای میشک زلطای دلو زور نخوشی تریشی لیده که بیتوا
کەسێک کە توشبووی بەرزەپەستانی خوێنە دەتوانێت بەڕۆژوو بێت؟ زۆر زۆر سوودیش لێ دەبینێتن. زۆر سوودی لێ دەبینێتن. چونکە زانستی پزیشکی سەڵماندوویتی ئەوانەی کەوا فشاری خوێنیان هەیە بەڵام پلەی یەک ئێمە لە هەموو نەخۆشیەک بەتایبەتی لە بەرزەپەستانی خوێن پلەمان هەیە یەک دوو سێ چوار. پلەی یەک ساڵانە پێویستە 36 ڕۆژ خۆراکی کەم بکاتەوە. 36 ڕۆژ بۆ 16 کاتژمێر خۆراکی کەم بکاتەوە. ئەمە لە زانستی پزیشکی سەلمێندراوە و چەندین توێژی نەوەی لەسرە 36 ڕۆژ باش لە ماوەی ساڵێکدا. واتە بۆ هەر لە 360 ڕۆژ 36 ڕۆژ خۆراکی کەم بکاتەوە بۆ 16 کاتژمێر. لە بۆوانەیەوە بۆ هەر ڕۆژێک ڕۆژێک بڵێ دەکاتە یانی تقریبن مانجی ڕەمەزانی ئاسایی خۆمان و چەند ڕۆژێکی تریش لە ساڵ بە ڕۆژی بیتن. چونکە ماسوولکەکان خاو دەبێتەوە، دڵ هێواش دەبێتەوە. دڵ بەردەوامی ژیان ترۆمپایەکە لە کارکردندایە، فسیۆلۆجیەکی زۆر زۆر زوانی هەیە. پێویستی هەندێک بەهاسانە و ئیسراحەت هەیە. لە کاتێک کە ئەو پەستانە زۆرەی دەکەویتە سەر دەرەنجام کێشەی لە بۆ دروستەوی ماسوولکەکانی گرژ دەبن، زۆر گرژ بوون دەبێت زیادیش بن لە ئاستی خۆیان گەورەتر بن تاواکو تاویزی ئەو پەستانە بکاتەوە. کەواتە سوودی لێ دەبینێت، سوودێکی زۆری سوودی لێ دەبینێت. ئەو کاتە پێویستە ڕایش بە پزیشکی پسوەڕکابەوەی دەرمانەکانی بۆ ڕێخات و بتوانین بڕۆژین. دەرمان بە پێی دەرەجەکان پلەکانی گوتمان چوار پلەمان هەیە. لە پلەی یەکەم بە زۆری یەک دەرمان دەخوا کە بەشی هەرە زۆری نەخۆشەکانی فشاری خوێنە. هەرچەندە بەداخەوە بەشی هەرە زۆری خەڵکیش کە تووشی فشاری خوێن دەبی دەرمان ناخوا خۆی ئیهمال دەکاوە لە هەموو دنیا لە سیستەمە پێشکەوتەکانی جیهانیش. و ئەگەر بشخوا دەرمانەکە بە ناڕێکی دەخوات متابعی ناکە وا ناکە زەختی خۆی فشاری خوێنی خۆی تەواو کۆنترۆڵکە. کە لەسەر یەک دەرمانە دەتوانین دەرمانەکەی بخاتە شەو هیچیش نابێتن. بەڵام گرینگە دەرمانەکەی مودەڕێر نەبێ، میزکردنی پێ زیاد نەکاتن بۆ ئەوەی کەوا وشک نەبێتەوە، یارمەتی دەرێکی بیتن لە بۆ گورچیلەکانی. چونکە بەخۆی بە ڕۆژی ئاو ناخواتەوە باشتر وایە بەر لە ڕەمەزان یان ئێستاش سەردانی پزیشکی خۆی بکات، دەرمانەکانی بۆ گۆڕی بۆ ئەو دەرمانانی کە کۆنترۆڵ ڕایش بە پزیشکی پستۆ بکات بە شێوەی گشتی بەوەی هەموو ئەمانە ڕێخاتە. زۆر سپاس بۆ دکتۆر هەڵگوت فەتحوڵڵا، سپاس کە لەگەڵم بووی، سپاس بۆ ئێوەش. لەگەڕێمەوە لای هاوکاران.